گلبونەوەی لەنا حیتوار قۆڕنا لە دژی دەستگیر کردنی هاوسەرەوەکانی هەدەپە و چەند پەرلەمانتاریشی ئەو پارتە ڕێکخرا لە گردبوونەوەکەدا وێڕایی دانەکردنی ئەو ڕەفتاری تورکیا هاوکات داواکار بوون کۆمەڵی نێودەوڵەتی وڵاتانی زلهێز هەڵوێستی توندیان هەبێت ناڕەزایەتیەکان لە دژی گرتنی هاوسەرەوەکانی هەدەپە و چەند پەرلەمانتاریشی ئەو پارتە بەردەوامی هەیە و هەر لەو چوارچێوەیەشدا کۆمیتەی ڕێکخستنی بتوینی یەکێتی نیشتیمانی کوردستان باوکاری ژمارەیەک ڕێکخرا و چالاکوانانی ناوچەکە گربوونەوەیەکی ناڕەزایەتیان لە ناحیەی چوارقوڕنە ئەنجامدا بە توندی دەستبردن بۆ هاوسەرۆک و ئەندام پەرلەمانەکان و ئازادی خوازانی حیزبی هەدەف و تورکیا و باکوور محکوم دەکەین داواش دەکەین لە کۆمیسیۆنی باوای مافی مرۆڤ لە ڕێکخراوی نەتەوەیەک گرتووەکان هەموو ئازادی خوازان و دام و دەستگانی و دەوڵەتی و وڵاتانی خاوەن قودرەت لە ئاستی ئەوستەم و زوڵم و ناعەدالەتیەی ئەمڕۆ لە تورکیا لە بەرامبەر گەلەکەمان پیادە دەکرێت بێدەنگ نەبن ئەردۆغانی دیکتاتۆر دەستور و یاساکان بە هەوەس و بەرژەوەندی تسکی ڕەگەزپەرستانەی تورکی بەکاردێنێت نەوەکو لە خزمەتگەلی تورکیادا بەکاری بێنێت تاوەکو مرامە گوڵاوەکانی خۆی و حیزبە فاشیلەکەی پێ بپێکێت کاتێک هەباڵ مام جەلال سەردانی سەددامی دیکتاتۆری کرد پێیان وت ناترسی بتکوژن لێرە مام لە وەڵامدا مەردانە هاتە گۆ وتی نەخێر چونکە هەزاران جەلالم لە چیاکانی کوردستان دروست کردووە بۆ تێکۆشان و خەباتی مافی ڕاوی ملەتەکەمان لێرە شەوە بە هەمان نەفەس بە ئەردۆغانی دیکتاتۆر دەڵێن هەزاران سەرۆک ئاپۆ و دەمیرتاش دروستکراون دەجەنگین لەگەڵتان بۆ وەگرتنەوەی مافەکانمان لێتان لاتان ئاشکرایە شتی مامەستایانی کوردستان لە قیڕافەڕین لە ئێستادا و لە ڕوانگەی هەستکردن بە بەرپرسیارەتی نیشتیمانی و نەتەوەیی و لە دڵسۆزیمان بۆ براکانمان لە کوردستانی باکوور ئەمڕۆ لە گردبوونەوەیەکی جەماوەریدا لە شارۆچکەی چوارقوڕنا ئەو کارە نەشیاوەی کە حکومەتی تورکیا و ئەردۆغانیەکان بە گرتنی نوێنەرانی هەڵبژاردراوی دیموکراسی ژایەتی دیموکراسیەت و پێچەوانەی یاسایە هەموومان پێویستە هەڵوێستمان هەڵوێست و ناڕەزایەتیمان بەرامبەر هەر پلان و پێشهاتێکی لەو شێوەیەدا هەبێت و داگیرکاری بەرامبەر کوردستان و نەتەوەکەمان ڕەت دەکەینەوە دەست بەسەرکردنی هاوسەرۆکان و پەرلەمانتارانی هەدەب لەلایەن حکومەتی تورکیا ناڕەزایەتیشی نێودەوڵەتی بەدوای خۆی داهێنا و لە زۆربەی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستانیش ئەو ڕەفتارەی حکومەتەکەی تورکیا ئیدانە و مەحکوم کرا ئادەم ئاودەل کەناڵی ئاسمانی کەرکووک چوارقوڕنە